سڵاوی خوای گەورەتان لێبێ فێرخوازانی خۆشەویست، لە وانەی ئەمڕۆماندا دەچینە سەر سێیەمین سیفەت، ئەویش هۆگری ئەلیکتڕۆنیە. هۆگری ئەلیکتڕۆنی، با بزانین هۆگری ئەلیکتڕۆنی یەعنی چی؟ یەعنی حەزکردن بە ئەلیکتڕۆن، یەعنی ئەو توخمە حەز دەکا ئەلیکتڕۆنی وەرگری. چ توخمێک حەز دەکا ئەلیکتڕۆنی وەرگری جەماعەت؟ عادەتەن ناکانزا، لەبەرئەوەی بەرگی دەرەوەیان ئەلیکتڕۆنێکی کەمی دەوێت بۆ ئەوەی پڕ ببێت. کەوابێ لەلای خۆت لەکن هۆگری ئەلیکتڕۆنی بنووسە حەزکردن بە ئەلیکتڕۆن، باشە؟ یعنی ئەو مادەیە ئەلیکترۆن حەزی لێ ئەلیکترۆن زیاد کات، کە ئەلیکترۆن زیاد کات تەبعەن ئەلیکترۆن چی لێ دێت لەو مادەیەدا زیاد دەبێ بە بەراورد بە ژمارەی پرۆتۆن. ئەگەر پێناسەکەی بکەین هۆگری ئەلیکترۆنی بریتییە لە کرداری وەرگرتنی ئەلیکترۆن وایە لەلایەن گەردیلەیەکی بێبارگە، باشە، بۆ پێکهێنانی ئایۆن، هەروەها وزە دەدات. ئەگەر دیقەت بدەی وزەی ئایۆناندن ئەلیکترۆنت لێ دەکردەوە وایە؟ دەرسی وانەی پێشوو. بەس هۆگری ئەلیکترۆنی ئەلیکترۆنی چ دەدەی؟ ئەلیکترۆنی پێ دەدەی نەک ئەلیکترۆنی لێ بکەیەوە. تەواو؟ لەویان دەبوو لە وزەی ئایۆناندن دەتگوت بۆ نمونە A زائیدەن energy دەبوو بە A plus زائیدەن ئەلیکترۆن. ئەوە هیچ بوو؟ ئەوەیان وزەی ئایۆناندن بوو. وزەی ئایۆناندن. لە وزەی ئایۆناندندا توخمەکە پێویست بوو وزەی بدرێتێ بۆ ئەوەی ئەلیکترۆنی لێ دەربپەڕێ، بەس لێرە ئەلیکترۆن دەردەپەڕێنی لەبەرئەوەی ئەلیکترۆن وەردەگری. لە وزەی ئایۆناندن ئەلیکترۆن لێ دەکرایەوە، بەڵام لە هۆگری ئەلیکترۆنی ئەلیکترۆن دەدرێ، ئەلیکترۆنی پێ دەدرێ. باشە ئەو ئەلیکترۆنی پێ دەدرێ، بەڵام لە وزەی ئایۆناندن ئەلیکترۆنی لێ دەکرێتەوە. ئێستا ئەگەر بێین هاوکێشەکەی بەو شێوازە، ئەگەر توخمێکمان هەبێ گریمان بە نمونە توخمێک فلۆر، فلۆر گەر لە ژمارەکەی چەندە؟ نۆیە، واتا دوو ئەلیکترۆن لە بەرگی یەکەم، حەوت ئەلیکترۆن لە بەرگی دووەم، حەوت ئەلیکترۆن لە بەرگی دووەم. ئێستا ئەگەر زائیدەن ئەلیکترۆنێکی بکەین، ئەگەر فلۆر حەز دەکا ئەلیکترۆنێکی وەرگری، بۆ حەز دەکا ئەلیکترۆنی وەرگری؟ لەبەرەوەی ئێرەی پێویستی بە ئەلیکترۆنێکی. ئەگەر ئەلیکترۆنێکی بدەینێ، ئەگەر زایدەن ئەلیکترۆنێکی بکەین، ئەو فلۆرە دەبێ بەچی؟ دەبێتە F ناقس و زائیدەن energy شی لەگەڵ دەردەچێت. تەبعەن بەڵام هەندێک گەردیلە حەزیان لە ئەلیکترۆنی نییە، بەڵکو بە ئیجباری ئەلیکترۆنیان دەدرێتێ، بە ناچاری ئەلیکترۆنیان دەدرێتێ، بەمەش دەبێت چ بکەین؟ چونکە هۆگری بە ئەلیکترۆنی کەمە بۆیە حەزی لێ نییە ئەلیکترۆنی بدرێتێ، بەس ئەمە بە ئیجباری دەیدەینێ، بۆیە بەهایەکەی delta H ەکەی چی لێ دێ؟ موجەب دەبێت. پێویستە وزەی پێ بدرێ و ئەمەش چییە؟ حاڵەتێکی ناجێگیر پەیدا دەکات، پاش ماوەیەک ئەو ئەلیکترۆنەی کە وەری گرتووە ونی دەکاتەوە. با بێین پلەبەندی هۆگری ئەلیکترۆنی. جەماعەت دووبارە دەکەمەوە، هۆگری ئەلیکترۆنی، کارۆسالبێتی، وزەی ئایۆناندن، هەر هەموویان لە خولدا لە چەپەوە بۆ ڕاست کە گەر لە ژمارە زیاد دەکا ئەویش زیاد دەکا، لە کۆمەڵەشدا کە گەر لە ژمارە زیاد دەکا بە عەکسی ئەوە خولەوە کەم دەکات. لێرە گەر باسی بکەین لە خولدا بە زیادبوونی گەردی لە ژمارە لە چەپەوە بۆ ڕاست هۆگری ئەلیکترۆنی چی لێ دێ جەماعەت؟ باسم کرد زیاد دەکا. بەس ئەو وێنەی کە یەکەو جار بۆم دروست کردووی لە یەک جار لە کن خۆ دروستی کە دێتە بەر تو تەواو. نیوە تیرەی گەردیلە و نیوە تیرەی ئایۆنی بەیەکەوەن. هۆگری ئەلیکترۆنی و وزەی ئایۆناندن و کالۆ سالبێتیش بەیەکەوەن. لە کۆمەڵەدا بە زیادبوونی گەت لە ژمارە واتە هەتا لە سەرێ بێینە خوارێ هۆگری ئەلیکترۆنی کەم دەکات حەز ناکا ئەلیکترۆنی وەربگری. تەبعەن هۆکاری چیە؟ هۆکاری ئەوەیە لە ناوکی دوور دەکەویتەوە بارگەی موجەبەکە دوورە لە سنووری سالبیەوە ناوک دوورتر دەکەویتەوە چکە لە کۆمەڵەیدا گوتمان shell زیاد دەکەن بەرگەکان زیاد دەکەن لە ناوکەکەی دوور دەکەویتەوە. تەبعەن هاڵۆجینەکان بەرزترین کارۆسالبێتی و بەرزترین هۆگری ئەلیکترۆنیان هەیە. هۆکار چیە؟ هۆکار ئەوە بۆ ئەکە ئێستا بۆم دروست کردی فلۆر تەماشاکە یەک دوو سێ چوار لەگەڵ دووی ئەوە شەش ئەوە حەوت ئەوە هەشت ئەوە نۆ. هۆکار چییە کە هۆگری ئەلیکترۆنیان هەیە؟ یعنی حەزیان لە ئەلیکترۆنیە لەبەرەوەی بەرگی دەرێیان یەک ئەلیکترۆنی دەوێت. ئەوە وەک تەڵەبێکی وایە کە بۆ نمونە 99 هەبێ زۆر حەزی لێیە دەرەجەیەکی بدرێتێ بۆی بێ بە 100 ئەوەش یەک ئەلیکترۆنی دەوێت بۆ ئەوەی پڕ ببێ زۆر حەز دەکا ئەلیکترۆنێکی پێ بدرێت. تەبعەن خستنە سەری ئەلیکترۆن بۆ ئایۆنی سالب گرانە جەماعەت. خستنە سەری ئەلیکترۆن بە ئایۆن بۆ ئایۆنی سالب گرانە بۆ؟ چونکە ئەتوو بۆ خۆی ئەلیکترۆنێکی وەرگرتووە بارگەی سالبە دیسان ئەتوو دێی سالبەی کەش زیاد دەکەی کەواتە ئەو هەورە ئەلیکترۆنە گەورە دەبێت قەبارەکەی گەورە دەبێت بۆیە وزەیەکی زیاتری دەوێت. ئەگەر بە وێنەی ڕوونی بکەینەوە تەماشایەرەکە لیثیۆم نمونەمان بە لیثیۆم هێنایەوە تەماشا لێرەدا ئەلیکترۆن ئێستا سێ ئەلیکترۆنی هەیە وایە لیثیۆم ئەگەر بێت و ئەو ئەلیکترۆنەی لێ ببێتەوە ئەوە ناوکە دووری ناوک و بەرگی دەرەوە چی لێ دێ جەماعەت زیاد دەکات وایە کەم دەکا عەفوەن دووریەکەیان کەم دەکات نیوەتیرەکەیان کەم دەکات بەس ئەگەر ئێستا تەماشا بۆ فلۆر زەحمەتە یعنی کە بارگەی سالبی هەبێ زەحمەتە فلۆر سالبەی کەشی بۆ زیادکەی پێم گوتی گوتم لەبەرەوەی بۆ خۆی بارگەی سالبە ئەلیکترۆنی وەرگتووە ئێستا بتەوێت سالبەی کەشی بۆ زیادکەی بۆیە چی لێ دێ ئەو هەورە ئەلیکترۆنیە حەجمەکەی گەورە دەبێت ئەگەر کلۆری بێنین تەماشایەرەکە کاتێک کلۆر کاتێک کلۆر لە بەرگی دەرەوەی بۆ نمونە حەوت ئەلیکترۆن هەیە حەوت ئەلیکترۆن هەیە حەوت ئەلیکترۆن بەرگی دەرەوەی ئاخری بەر ئاخرین بەرگی دەرەوە کە ئەلیکترۆنێکی وەردەگری جەماعەت ئەو هەورە ئەلیکترۆنیە زیاد دەبێ ئەو سالبە چی لێ دێ زیاد دەبێ قەبارەکەی بەرەو گەورەبوون دەچیت قەبارەکەی بەرەو گەورەبوون دەچی ئاگادار بە زیادکردنی ئەلیکترۆن واتا زیادبوونی هەوری ئەلیکترۆنی کە هەوری ئەلیکترۆنی زیادی کرد قەبارەکە زیاد دەکا بەڵام لێکردنەوەی ئەلیکترۆن هەر وەکو بۆ نمونە شەعر بەناتێک پەشمەکێک کە ئەتوو لێی دەکەیەوە قەبارەکەی چی لێ دێ قەبارەکەی بچوک دەبێتەوە باشە بەو شێوازە ئەگەر ئەو نمونەیەش حەلکەین لیثیۆم نایترۆجین فلۆر دەڵێ بەپێی هۆگری ئەلیکترۆنیان ڕیزیان بکە کامەیان هۆگری ئەلیکترۆنی لە هەمووی زیاترە تەماشایەرەکە دەبێ بزانی داخوا دەکەونە هەمان خولیان هەمان کۆمەڵە 9 حەوت سێ کەوابێ ڕەقەمەکە لێک نزیکن هەمان خولن پێت گوتووم مامۆستا لە خولدا هەتا گەردی لە ژمارە زیاد بکە هۆگری ئەلیکترۆنیش زیاد دەکات کەوابێ وادەم لە هەمان خولن کێ گەر لە ژمارەکەی لە هەموو زیاترە فلۆر کەوابێ فلۆر هۆگری ئەلیکترۆنی لە هەمویان زیاترە لە هەمویان زیاترە. ئەی کێ گەر لە ژمارەکەی لە هەموویان بچووکترە؟ لیثیۆم. کەوابێ لیثیۆم هۆگری ئەلیکترۆنی کەمترینە لەو سێ ئەوەی سێ توخمەی. ئەگەر تەڵەبێک پرسیار کات بڵێ مامۆستا باشە ئۆکسجین سالب دوویە وهەروەها بۆ نمونە فلۆر سالب یەکە فلۆر حەز دەکا یەک ئەلیکترۆنی وەرگری ئۆکسجین حەز دەکات دوو ئەلیکترۆنی وەرگری ئەی باشە مامۆستا بۆ هۆگری فلۆری بۆ نمونە زیاترە لە ئۆکسجینی؟ پرسیارەکە وایە چونکە ئەو یەک ئەلیکتڕۆنی دەوێ بۆ هۆگریەکەی زیاترە دەڵێین هەر ئەو نمونەی کە تاوێدی بۆم هێنانەوە فلۆر یەک ئەلیکتڕۆنی دەوێت لە بەرگی دەرەوە بۆیە ئەو زیاتر حەز دەکات زیاتر ئارەزوو دەکات کە بەرگی دەرەوەی پڕ ببێ هەروەکو تەڵەبەیەک کە 99 هەیە زۆر حەزێکی زیاترە ئەو دەرەجەی وەرگری بەڵام کەسێک کە 50 شێستێک هەبێ بە دەرەجێکی دەڵێ هیچ لە وەزعەکەی ناگۆڕێ کەواتە بۆی هیچ فەرق ناکات. باشە بابەجان بەو شێوازەی هۆگری ئەلیکترۆنیمان باس کرد لە دەرسی دابێ دەچینە سەر نیوە تیرەی ئایۆنی تاوانەیەکی تر بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.